Bînerên berêz ev dem û hemû demên we bi xêr. Piştî çend rojan dê li Stockholm Kongreya Sêyemîn ya Kurdî ya Cîhanî ya Zanistê dê li dar keve. Berî wê du kongre li dar ketin. Çima ev kongreyana li dar dikevin, li ku li dar ketin, encamê wê çi ne? Ji ber ku di hundir van salên dawî de zêdetirî hezar kesên zanistê yên Kurd li derva peyda bûne, ev kongreya jê tê xwestin ku bibe delta ji zanista Kurdî ya li derveyî Kurdistanê û li hundirî Kurdistanê, her wiha zanistên kesên ku ne Kurd in jî beşdarî van kongreya bibin de ku xizmeta civaka Kurd bike û bi şêweyekî ji civaka Kurd û Kurdistanî re cihekî navnetewî di zanistê de peyda bike. Ev karên bi vî rengî gelek caran divê bi şêweyekî rêk û pêk û şêweyekî organîzekirî bi rê ve biçin. Ta çi radeyê ev kongre bi şêweyekî organîzekirî bi rê ve diçin, başiyên wên çi ne û eybên wên çi ne, em ê hîro bixwazin va tiştana guftûgo bikin. Mêvanên programa me Kak Alan Fituhî, lêkolîner û pizîşk e li Karolinska li Stockholm, Kak Xalid Xeyatî, lêkolîner û mamosteyê Zanîngeha Linköping li Swêdê û diviyabû Serokê Kongreya Zanistê ya Navnetewî ya Cîhanî ya Kurd Alan Dîlanî bi me re hazir bibe, soz dabû ku were, hîro xeber da me, got ku nayê û cihê wî jî ev kursiya ye. Hûn hemû bi xêr hatin. Berî ku em dest bi guftûgoya vê meselê bikin, ka em hev re temaşeyê vê reportajê bikin. بە دەستپێشخەریی ئەکادیمیای جیهانی پلاندانان بۆ تەندروستی لە ڕێکەوتی شەشی نۆی 2011 لە شاری ڕۆتێردامی وڵاتی هۆلەند یەکەمین کۆنگرەی زانستی جیهانی کورد بە بەشداری زیاتر لە 200 کەسایەتی زانستی پسپۆڕ لێکۆڵەر لە دەرەوە و ناوەوەی کوردستان نوێنەرانی حکوومەتی هەرێمی کوردستان و سەرمایەداران بەڕێوەچوو. مەبەست لە پێکهێنانی ئەو کۆنگرەیە، کۆکردنەوە و ڕێکخستنی ئەو کەسایەتییە زانستی و ئەکادیمیانەی کورد و بیانی بوو بۆ بەشداریکردن لە نۆژەنکردنەوە و پەرەپێدانی بواری زانستی و کەڵکوەرگرتن لە ئەزموونی وڵاتانی بیانی لە پێشخستنی کوردستان و پێکهێنانی تۆڕێکی پەیوەندیی زانستی لە نێوان کورد و وڵاتانی بیانی. بۆ یەکەمجار بوو کە لە کۆنگرەیەکدا لێکۆڵێنەران و ئەکادیمیکەران و گرووپە فەرهەنگییەکان لە 20 وڵاتی جیهانی کۆدەبوونەوە کە بەشێک لە لێکۆڵینەوە و بابەتە زانستییەکانیان پەیوەندیی ڕاستەوخۆی بە کوردستانەوە هەبوو. لە ئاکامی ئەو کۆنگرەیەدا 20 بابەتی زانستی کە لە کۆنگرەکەدا پێشکەش کرابوون لە شێوەی پەرتووکێکدا چاپ و بڵاوکرانەوە. کۆنگرەی زانستی جیهانی درێژەی بە کار و چالاکیەکانی دا و پاش ساڵێک دووهەمین کۆنگرەی خۆی لە ژێر ناوی زانست و کلتور بۆ پێشکەوتنی کوردستان لە ڕێکەوتی 12 ی دەی 2012 لە شاری هەولێری پایتەختی هەرێمی کوردستان بە ئامادەبوونی بەڕێز مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و ژمارەیەک وەزیر و لێپرسراوانی حکوومەتی باڵیۆز و نوێنەرانی وڵاتانی بیانی لە هەرێم و بە بەشداری زیاتر لە 600 کەس کە لەو ڕێژەیە 102 کەس لە پسپۆڕ و بەهرەدارانی کورد لە دەرەوە و ناوەی کوردستان و بەهرەدارانی بیانی بەشداری چالاکانەیان هەبوو. سەرۆکی هەرێمی کوردستان لە کۆنگرەکەدا وتارێکی پێشکەش کرد کە لە وتارەکەیدا ئاماژەی بەوە کردبوو کە شۆڕش و خەبات تەنیا شۆڕش و خەباتی چەکداری نییە، ئێوەش پێشمەرگایەتیتان کردووە، بەڵام بە شێوەی خۆتان. کوردستان ئەمانەتێکە لەسەر شانی هەموومان، بۆ هەر قۆناغێک پێویستی بە کەسانێک هەیە کە شارەزا و گونجاو بن بۆ ئەو قۆناغە. ئەمڕۆ پێویستیمان بە بنیاتنانی ژێرخانێکی بەهێز هەیە بۆ ئەوەی هەموو متمانەمان بە خۆمان بێت، نەوەک پێویستیمان بە هاوردەکردنی سادەترین شتومەک بێت لە دەرەوە. ئێمە پێویستیمان بە زانست و پسپۆڕیی ئێوەیە و ئامادەین گوێڕایەڵی ئێوە بین و ڕێنمایی ئێوە وەربگرین و کاری پێ بکەین. لە کۆنگرەکەدا 102 کەس بەشداریی چالاکانەیان هەبوو کە 52 کەسیان بە پۆستەر و 50 کەسیشیان بە وتار خوێندنەوە. هەر لەو کۆنگرەیەشدا بڕیار درا کە کۆنگرەی داهاتوو لە وڵاتی سوید و لە شاری ستۆکۆڵم بەڕێوە بچێت. کە لە نێوان کۆنگرەی دووهەم هەتا کاتی بەڕێوەچوونی کۆنگرەی سێیەم چەند کۆبوونەوەیەک بۆ ڕاپەڕاندنی کاروباری کۆنگرەی سێیەم بەڕێوەچوو. کۆبوونەوەی یەکەم بە بەشداری سەرۆکی کۆنگرەی زانستی و نوێنەرانی پارت و لایەنە سیاسییەکان و نوێنەرانی فیدراسیۆنی کۆمەڵە کوردستانییەکان و چەند کەسایەتییەک بوو بە مەبەستی هاوکاری یەکتری. کۆبوونەوەی دووەم کە لە ڕێکەوتی حەڤدە ی مانگی یونی لە پەرلەمانی سوید بە مەبەستی ڕوونکردنەوە و دیاریکردنی ستراتیژی درێژخایەنی کۆنگرە بەڕێوەچوو. لە ڕێکەوتی دە ی ئاگۆستیش سێیەمین کۆبوونەوە لە کتێبخانەی کوردی بە مەبەستی هەڵبژاردنی دەستەیەکی بەڕێوبەری کاتی بۆ ڕاپەڕاندنی کارەکان تا کاتی بەڕێوەچوونی کۆنگرەی سێیەم بەڕێوەچوو کە ئاکامەکەی هەڵبژاردنی کومیتەیەکی 13 کەسی بوو، بەڵام بەهۆی ناکۆکی ناوخۆیی ئەو کومیتەیە هەڵوەشاوە ڕاگەیەنرا. سێیەمین کۆنگرەی زانستی جیهانی کورد بە بەشداری نزیکەی 250 کەس لە ڕێکەوتی 11 ی دەی 2013 لە ستۆکۆڵمی پایتەختی وڵاتی سوید بەڕێوەدەچێت. ئاوارە هەورامی، کوردستان تیڤی. کاک خالد خەیاتی کۆنگرە یەکەمین 2011 لە هۆڵەندا لە ڕۆتردام لەدارکەت، تیژی لەگەل وێ کۆنگرەیە بوو ت کۆمیتەی وێ دا بی ئامادەکاری وی ت پێرە حازر بووی. نرخا تە یە گشتی لەسەر کۆنگرەیەن بڤی جورەی چیە؟ بەڕاستی ئەوە هەنگاوێکی باش بوو بە گشتی من دەتوانم بڵێم وە دیسان پرۆفسۆر ئالان دیلانی کە ئەوڕۆ لێرە ئامادە نییە یەک لەو کەسانە بوو کە پێشنیاری ئەوەی هەبوو دەست پێشخەری ئەو پرۆژەیە بوو ئەویش گرینگایەتی ئەوە دەگەرێتەوە سەر ئەوە ئەوڕۆ کوردستان وڵاتێکی چوارپارچەیە دابەش کراوە، لە یەک لە پارچەکانی کوردستان دەستەڵاتێکی سیاسی یا بڵێین ستاتوسێکی سیاسی کورد هەیە، کورد لەوێ شێوازێک لە دەوڵەتی خۆی هەیە و ئەو بەشەی کۆمەڵگا بەرەو پێش دەچێ، گەشە دەکات لە بواری سیاسی و لە بواری کولتوری و بەتایبەت لە بواری ئابووریەوە. لە لایەکی دیکەش لە 20 ساڵ و 30 ساڵی ڕابردوودا کورد بە هۆکاری جۆربەجۆری سیاسی یا ئەوەی کە بۆ نموونە لە ئێراق وانە کورد ئەنفال کراون، چەکی کیمیایی لە بەرامبەریاندا بەکار هاتووە، لە ئێراندا شۆڕشێکی ئیسلامی کراوە، کورد داوای مافی خۆی کردووە سەرکوت کراون، لە تورکیە بە ساڵانە کورد دەچەوسێتەوە، لە سوریە هەروا کورد لە مافی هاوڵاتی بێ بێبەری بوون، مەحروم بوون، ئەوانە هەموو کۆمەڵێک هۆکار بوون کە کورد لە سی ساڵ و چل ساڵی ڕابردوودا لە ڕەوتێکی کۆچبەری و پەنابەری ڕوو لە وڵاتانی ڕۆژاواییدا هەبوون. ئەو کۆچبەریە کە ژمارەشی ڕۆژ بە ڕۆژ زیادی کردووە، ئەوڕۆ دیاسپۆرایەکی دروست کردووە، یانی تاراوگەیەکی کوردی دروست کردووە کە هەم لە بواری سیاسیەوە، هەم لە بواری کولتووری و فەرهەنگیەوە، هەم لە بواری کۆمەڵاتی و ئابووریەوە خاوەن پێگەیە، یانی خاوەن بەرهەمە. Te behsa diaspora jî kir, tu bi xwe jî pisporî di warê diaspora de. Tu zanî ku li dervayî Kurdistanê çi qasa pisporên Kurd peyda bûne. Ê ku xwedî kvalîte çawaniyeke zanistî ya bilind. Ew kongreya ku li Holanda çêbûyî, standarda wê cîhanî ta kîjan radeyê yanî nêzikî wa standartê cîhanî bû? ئەمن ئەو ئەو کاتە کە یەکەم کۆنگرە بوو بەڕاستی وە هێستا کێشە و مەشاکیل و گرفتی وا دەرنەکەوتبوو، من پێم وایە ستانداردی کۆنگرەی هولەند زۆر باش بوو. بەشە جۆربەجۆرەکانی کە لە بواری جۆربەجۆری مەسەلەین بڵێین زانستیەوە لەوێ پێکهاتبوون تاڕادەیەکی زۆر لە ینی وڵامدەرەوەی ئەو ستانداردە بوون ینی ئەو چاوەڕوانیانەی کە ئەمە دەبوو لێمان هەیبێ ینی وڵامدەرەوەی ئەو چاوەڕوانیانە بوون و سەرکەوتنی خۆی هەبوو ئەمن دەتوانم بڵێم یەک خاڵ کە زۆر گرینگە ئەویش کەروکی بۆ خۆت ئاماژەت پێکرد دیاسپۆرای کورد ئەوڕۆ خاوەن ئەو بەرهەمانەیە، لەولاشەوە وڵاتی کوردی هەیە کە لە گەشەکردندایە، ئەو دوانە بە شێوازێک دەبێ پردێکی پەیوەندی دە نێوانیاندا دروست بیە. ئامانجی سەرەکی ئەو کۆنگرانە کە قەرارە ساڵێک، هەر ساڵەی لە جێیەک دەربکەوێ، ناسینەوە و هێز و وزە و بەرهەمی فکری و هزری کوردە لە دەرەوەی وڵات کە لە پەیوەندێکی ئۆرگانیک لەگەڵ وڵاتدا بێ و پردێکی پەیوەندی ڕۆژانە لە ناوبەری دیاسپۆرا و وڵاتدا دروست بیە و ئەوەش زۆر زۆر گرینگە بۆیە حکوومەتی هەرێمی کوردستان شەخسی سەرۆکایەتی هەرێمی کوردستان و شەخسی سەرۆکی حکوومەتی کوردستان بایخیان بەو پرۆژە دای و پشتیان گرت. زانی ئەمە ئەمە بەحسە ئەنجامان دکەن ئەگەر ژی ئەو بوو ئەم تم کوانتیتێ و کوالیتێ ددنە بەرهەڤ یانی کەم و نەوع باشە ji ber ku gelek pisporên Kurd li derva çêbûne divê ev dêlta han bi rengekî tiştekî kwalîtîtîv bi çawaniyeke bilind xizmeta Kurdistanê bike. Bi reyê cenabê te kak Alan yanî kongreyeke vî hemreng Gelek warê zanistê tê de hene. Çiqasî durist e, çiqas nimûneyê ji vî rengî dinyayê de hene. Yanî tiştê ku ez tê digihêm kongre çêdibin bi wateyeke taybet. یانی û ev kongrene du çêbûn niha jî em li ber demê êsiyane hemîşeyî ne yanî giştî ne. Tu çawa dinirxînî? بەڵێ ئەوە دیارە هەم دەتوانێ باشی خۆی هەبێ هەم خراپی خۆشی هەبێ و شێوازی بەڕێوەبردنە. ڕاست دەفەرمووی مەعمولەن کۆنگرە زانستەکان کە دەگیرێن دە بوارێکی تایبەتدان مەسەلەن ئەمن کە بۆ خۆم پزیشکم کۆنگرە پزیشکەکان دەچم بەشدار دەبم کۆنگرەی مەسەلەن فەرزکەین ئینجینیرنگی ناچم بەشدارم بەڵام وەچی لە ئامانجەکانی کۆنگرەی زانستی کورد ڕا دیارە ئەو کۆنگرەیە ئامانجی غەیری زانستیشی تا ڕادەیەک تێدایە دەتوانین بڵێین کە نە غەیری زانستی بەو مانایە کە بڵێین کە دە بوارێک تایبەتی زانستدان نەبێ بەو مانایە کە هەم پەیوەندیدان بینی بوارە جیاوازەکانی زانست و هەم ببێتە فۆرومێک جێگایەک پێگەیەک بۆ کۆبوونەوەی زانستوانانی کورد دە بوارە جیاوازەکاندا کە یەکتر بناسن و نەوعێک interdisciplinary contact پێکەوە یانی گاڤان بەحسا دروست ڤان بکەن. مەسەلان دکەین گەلەک جاران بەحسا بەحسا خەتێ ئاسۆیی و ئستونی دبێ. ئەوێ ئاسۆیی ji ber tu ji hemû aliyan de kom kî bes wînî cem hev di. Ewê stûnî jî wekû te kerem kir taybet di warekî zanistê de hîcar mirov kûranî li ser dixebitê. Gava ku kesayetiyên zanistê yên Kurd beşdarî kongreyên cîhanî dibin ê ne kurdî bi zimanekî deng dikin bi wan re. Gelo bi eynî ziman di nav kongreyên kurdî de jî yan cewaziyeke mezin tê de heye? Mebest li ziman, zimanê axaftin li. Şêweyê qisekirdin, şêweyê ilmiyet, zanistîbûn. Bele. لە باری ئەمن دەمەوێت ئەوە کامل کەم ئەو شتێک کە عەرزم کردن ئەوەش بۆ خۆی دەتوانێت بەرژەوەندی هایەک تێدا بێ ئەو شێوازی بەڕێوەبردنی ئەو کۆنگرەیە ئەگەر بە شێوەیەکی organized و پلان پلانێکی باشی بۆ دابڕێژترێ ئەویش بەو شێوەیە کە دەکرێت interest ە جیاوازەکان بە سوڕەتێکی دە پانێلهایەکی جیاوازدا هەر کەسەی بۆ خۆی شتی خۆی ببیسێ و ببینێ و باس بکە و بەو شێوەی پەیوەندەکانی دە بواری خۆیدا پێک بێنێ و هاوکات interest ە هاوبەشەکانیش مەسەن بە تایبەت بواری دیاسپۆرا کە کاک خەلیل تێدا شارەزا و پسپۆرە و هەمومان لێک کۆ دەکاتەوە ئەوان دەتوانن پانێلی هاوبەشیشیان هەبێت دەتوانن ئەو عالەمە کە دێنەوێ دەو جێگایدا یەکتر ببیننەوە و ئاڵوگۆڕی بۆچوون و ئەوە بکەن لە باری زانستیەوە ڕەنگە بەڕێوەبردنی کۆنگرەیەکی ئەوتۆ کە بوارە جیاوازەکانی زانستی تێدا باس دەکرێ ڕەنگە تا ڕادەیەک لە قووڵبوونی بارە زانستەکەی کەم کاتەوە، بەڵام لە لایەکی دیکەشەوە ئەو قازانجانەش دەتوانێت لێ دروست بێ، network دروستکردن و یەکتر دیتنەوە و یەکتر ناسین و سێرێک چالاکی غەیری زانستی. کاک خالد niha di heman wateyê de ji bo ku kongreyên bi vî rengî çawaniya wan nêxwarê û gelek tişt tevlihev nebin, mekanîzmek pêwîst e Ji bo ku wê astê yanî bilind diragire ku dawî de nebê dahol û zirne. Baş e, ew mekanîzma çawa peyda dibe? دەزانی یەک شت ئەمن لێرە لە پەیوەندی لەگەڵ قسەکانی ئەو بەڕێز دکتور فتوحیدا کە باسیان دەکرد لەسەر ناوەرۆکی ئەوەی کە ئەمە ئایا ڕوو لە ئەو کۆنفرانسانەی کە مەسەن لە وڵاتە ئورووپایەکان بۆ ئێمە پێک دێمە بە هەمان هەڵوێست دەچینەوە کە عەینی هەڵوێست بێ لە کۆنگرە کوردیەکەدا بەڕاستی ئەوەی کە تا ئێستا لە من ڕوونە کۆنگرەی جیهانی زانستی کورد کە ئەوە سێهەمین جارێتی بەڕێوە دەچێ، ستراتێژێکی ڕوونی نییە لە بواری ناوەرۆکی خۆیەوە. بڕیاری بە تەواوی نەداوە ئایا کە ئەوە بەڕاستی کۆنگرەیەکی زانستییە یا هێندێک مەسەلەن شتی وەکوو پرۆپاگەندە و سیاسەتی ئەوەشی لەگەڵ دەزانی تێکەڵ ئەز چما بۆتەوە. vê pirsê jî ئا dikim yanî niha ئەوە di زۆر di گرینگە jiyana بەڕاستی. rojane de eger kurd profesor be yan jî însanekî sade wek me be baş e gava ku kombûneweyek civînek li gel Swêdiyan be bêje saet şeş sifir sifir ew saet şeş diçe wir. Bes eger li gel Kurdan be bêje saet şeş belkî heft were yan heft û nîv be. Qesda min ji ڕاستە wê bû ئەو ku mirov جیاوازی du zimanê cewaz ئەو bi جیاوازی xerîban re ئەو û جیاوازی کولتوری هەیە بەڵام سەرەڕای ئەوەش ئێمە دەمانتوانی تەرکیزمان یا مەسەلەن سرنجمان ئایا لەسەر بواری زانستی کۆنگرەکە بێ یا بواری دیکەش ئەوەی کە کاک ئالان دیلانی تا ئێستا سەرۆکی ئەو کۆنگرەیە و بەڕێوەی بردووە مە چەند جاریش قسەمان لەگەڵ کردووە و خەڵکی دیکەش لە دوایین کۆبوونەوە کە لە دەی مانگی هەشتدا لە لە ستۆکۆلم پایتەختی سوئێد لێرە یانی کردمان، خەڵک ئەو پرسیارەی ئاراستە کرد کە ستراتێژی ڕوونی ئەو کۆنگرەیە چییە؟ ئایا بەڕاستی ئامانجی ئەو. ئەوەیە کە کەسانی پسپۆر و شارەزای کورد لە بواری زانستیەوە لە دەوریە کۆکاتەوە یا هێندێک ئامانجی سیاسی دیکەش هەیە تا ئێستێ لەمە ڕوون نێ بەڕاستی یانی زۆر جار ئەو شتانە دێتە یانی جا بۆیە ئەوە زۆر گرینگە کە ئێمە مەسەلەی کوردیش هەروا گرینگە بۆچی نا گەر تۆ پلاتفۆرمێکی وات هەیە مەیدانێکی ئاوات بۆ کۆبوونەوە لە دەوری یەک کۆبوونەوە بێ هیچ موشکلە نیە کە ئەگەر لە دیسیپلین و بواری زانستی جۆر بە جۆریشەوە خەڵک لە دەوری کۆببنەوە لە لایەنی پزیشکیەوە بێ لایەنی زانستی کۆمەڵایەتی و سیاسیەوە بێ لایەنی زمانەوانیەوە بێ لایەنی موهەندسی ئەوانە بێ دەتوانن هەر کەسی خۆی بکا بەڵام زۆر گرینگە ئەتۆ لە هێڵی زانستی لا نەدەی و نەکەوێ چوارچێوەی شتێک کە پێی دەڵێن پرۆپاگاندای سیاسی ئەو بۆ کوردستان زۆر گرینگ نییە. بۆ کوردستان بەڕاستی قووڵ بوونەوە لەسەر بواری زانستی یەک لێک لەو بوارانە گرینگترە تا ئەوەی کە ئەتۆ بتەوێ بیکەی ئامرازێکی پرۆپاگەندەی سیاسی یا هێندێک مەسەلەی سیاسی و کولتووری دیکەی لە تەنیشتەوە بکەی کە لە ئاکامدا ئەتۆ ستراتێژیەکەت بۆ ناڕوون بێ و ئامانجەکەی تەنانەت شل لە نەکەی. باری زانستیشەوە ببورە قسەکەتم بڕی، لە باری زانستیشەوە تەنانەت ستراتێژەکەی دەتوانێ زۆر ڕوونتر بێ لەوەی کە هەیە. ئەلان ئەمە نازانین ئەوە بەڕاستی جێگایەکە بۆ networking ی زانستوانان ئایا شوێن think tank ە شوێنێکە کە خەڵک کۆ دەبنەوە بۆی کە زانست produce بکەن زانست دروست کەن یا ئەوەی کە workshop ە کە دادەندرێ یا چییە لەنی ئەگەر تەنانەت constitution و بەرن ئەساسنامەی ڕێکخراوەکەش بخێنەوە دەوێدا هەم باسی لۆبی کراوە هەم باسی وەی کراوە کە دەمانەوێت networking بکەین هەم باسی گواستنەوەی زانست بۆ کوردستان ئەو شتە دەبێ ڕوون بێتەوە، بەڕاستی دەبێ ستراتێژێکی موشەخەس و موعەیەنی هەبێ، ئەو ڕێکخراوەیە دەبێ بزانێ کە دەیهەوێ چ بکا. یانی یەک ji xalê hane ku niha bi giştî hate behskirin ku ku gelek tişt dikeve eynî tencikê û wê çaxê gelek caran metirsîn heye ku tama her tiştî jî têk biçe. Baş e, ji wê zêdetir kak Xalid behs kir ku metirsîna propaganda siyasî di dezgeheke Xwedêgiravî divê zanistî be. Ji wê zêdetir çi metirsîn hene ku kongreyek bikaribe ji xeta xwe derkeve? ئەگەر هیچ مەترسیەکیشی نەبێت زۆر شتێکی ناشیرن و ناماقوڵە لە دنیای زانستدا. لە تەوای دنیادا زانستوانان حەول دەدەن کە نفوز و دەسەڵات و هێژمونیی سیاسەت لەسەر یا حکوومەت بڵێم لەسەر زانست لا ببەن. ئەمە بەداخەوە زۆر شتمان دیوە دەو ڕێکخراوەدا کە بە پێچەوانە بووە. یانی حەولی داوە خۆی بە لایەنێکی سیاسی هەڵاوەسێ و ئەوە شتێکی قابلی قبوڵ نییە لە یانی ئەو respect و ئەو دنیای بەرزی زانست نابێ ئەوە بێس لە مێتودی کارەکەی بێ لە هەموو جگایەک حەول بەوە دەدرێت کە institution ە زانستیەکان ڕێکخراوە زانستیەکان زانکۆکان سربەخۆ بن لە باری مادیەوە لە باری سیاسیەوە و نەچنە ژێر هێژمونی لایەنێکی سیاسی. Ez bêjim me me vêya Rotterdam baş me heqê wê dayê de em vegerin Kongreya duwemîn li Hewlêrê li dar ket, paytexta Herêma Kurdistanê. Tiştê ku min agel lê ne, Herêma Kurdistanê, Seroketiya Herêmê, Hikûmeta Herêmê girîngiyeke mezin û piştgiriyeke gelekî baş ji Kongreya duwemîn re da û jimareya rêjeya kesê ku beşdar bû jî gelekî berfireh bû. Ew berfirehbûna han tu bi xwe jî yek ji wa amadekaran bûyî. Erênî bû yan nerênî bû? هەردوو بوو. بەڕاستی ئەمە لە چوارچێوەی کارەکانی کە من هەم وەک ئەندامی کۆمیتەی ئامادەکاری کۆنگرەی دوو کە لە هەولێر بوو ساڵی پار و هەم ئەندامی کۆمیتەی زانستی ئەو مەجالەمان هەبوو کە چەند مانگ پێش بەڕێوەچوونی کۆنگرە لە کوردستان بین و لەو پەیوەندیەدا مە توانیمان چاومان بە سەرۆکی هەریمی کوردستان کاک مەسعود بارزانی و چاومان بە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کاک نەچیروان بارزانی و هێندێک لایەنی سیاسی دیکە بۆ نموونە سەرۆکی گۆڕان کاک نەوشیروان مستەفا وانەش بکەوێ و تەنانەت هێندێک پارتی سیاسی وەکو پارتیەکانی ڕۆژهەڵاتی کوردستان وانە بۆی مەبەست ئەو بوو کە ئەمە بیرۆکەیە بڵاو بکەینەوە و نەبێتە بیرۆکەیەکی بە تایبەتی گرێدراو بە لایەنێکی سیاسی و ئەوەش زۆر زۆر گرینگ بوو لە لای ئێمە شەخسی نەچیروان بارزانی و کاک مەسعودیش بە شێوازێک ڕاستەوخۆ ئاماژەیان کرد کە ئێمە دەبێت زۆر جدی بین کە ئەوە کۆنگرەیەکی زانستی بێ و ڕەنگ و شکڵی سیاسەت یا لایەنێکی دیاریکراوی سیاسی بە خۆیەوە نەگرێ چونەوە ڕاستەوخۆ حکوومەتی هەرێمی کوردستانە کە پشتگری و دەعمی ئەو پرۆژەیە دەکا. لە مەسەلەی هەولێردا بەڕاستی لایەنی زانستی بەهێزی تێدا بوو، بەڵام لە عەینی حاڵیشدا هێندێک بێ. بێ سەرەوبەرەی و پرش و بڵاوی و ئەوانەدا لە ئاستی هەم بانگێشتکردنی میوانانی بەشداربوو و لەم ئاستی ئەوانەی کە کەسانێک کە هاتوون لەوێ بابەتیان پێشکێش کردووە دەستم و خۆشی ئاست دوێ کۆمیتەیە بەڵێ دەڵێی بەڵێ ئەرێ ئا یانی جا تژی بەرپرسیاریا وێ ئەم بێژن جا بێرێک و پێکێ درات کرد. ئەدێرەدایە کێشەکان بەرجەستە دەبنەوە کە من یەک لەو کەسانە بووم کە لە ڕۆژی یەکەمیشدا دەنگی ئیعترازم هەبووە و حکوومەتی هەرێمی کوردستانیشمان ئاگادار کردۆتەوە بەداخەوە هەم لە بانگکردنی میوانەکاندا و هەم لە بانگکردنی کەسانی کە بابەتیان پێشکێش کردووە، ئەمن شەخسی من کە ئەندامی کۆمیتەی بەڕێوەبەر بووم و کەسانی دیکەش کە وەکو من ئەندامی ئەو کۆمیتەیە بوون یا کۆمیتەی زانستی بوون لەو دەعوەتکردندا تەئسیران نەبوو ئالان دیلانی لە کۆتایی بۆ خۆی بۆ بڕیاری داوە بۆ تەدی وێنا نموونە گەلەکی جوان بە وێ موناقەشەشی گەلەکی کردوومە. بەلانستر و تەرەزوتر برێڤە بچیە ئەگەر کاک ئالان لە vê derê حازر ba û زۆر bersiva زۆر زۆر pirsê xwe dabane. دەزانی زۆر باش بوو لێرە بۆ ئەوە ئامانجی مە باشە بوو کە. ئەو یانی ڕێژەیە کەسên hane ku îşê wan ne ji dûr ne ji nêzik bi zanistê heye ê ku ji derve de hatine vexwendin gelek bû. بەڕاستی هەبوون ژمارەیەک ئەمە لە وڵاتی وەکو کانەدا وانە هاتبوون کە من قسەم لەگەڵ کردن لە پەیوەندی ڕۆژانەدا دەردەکەوت کە ئەوانە زۆر پەیوەندێکی ئەوتۆیان بە زانست و شتی زانستیەوە نەبوو و تەنانەت لە ڕۆژەکانی کە کۆنگرەش بەڕێوە دەچوو لە ساڵۆنی کۆنگرەدا ئامادە نەبوون بۆوان زۆرتر وەکو تەعتیلێک و گوزەران و پشوودانێکی کاتی بوو کاتبوون هەم لە هوتێلێکدا ماونەتەوە هەم حەقی هاتوچۆ و شتیشان وەرگرتووە بە بۆچوونی من خەڵکێکی زۆر ئاگاداری ئەوانە هەبووە کەسانی ڕەوشەنبیری کوردستان لە ڕۆژنامەکاندا مەقالە و ئارتیکلیان لە پەیوەندی دەگەڵ ئەو شتەدا نووسیوێتی نووسیوە کەسانی بەشداربووی کۆنگرە هەر ئەو ڕۆژەی دوای کۆنگرەیە نامەیەکی ئیعترازیان نووسی چەند خاڵیان ئاماژەیان بەو شتانە کرد و دواتر کۆمەڵێک پێشنیاریان ئاراستە کرد کەسانی دیکە بۆ دەهاتن ڕاستەوخۆ لەگەڵ من پەیوەندیان دەکرد وەکو ئەندامی کۆنگرە ئیعترازیان هەبوو بۆچوونیان هەبوو لەسەر ئەو شتانە بەڵێ زۆر شتی وا هاتە پێش. کاک ئالان ji bo damezrandina kongreyên bi vî şêweyî û ji bo ku ew kongre di encamên xwe de xizmeta Kurdistanê bike, erkek li pêş hikûmeta herêmê ye jî. Tiştê ku aga me lê heye, hikûmeta herêmê piştgiriya kongreya Rotterdam kir û bi şêweyekî xurt piştgiriya kongreya Hewlêrê jî kir. Eva siyem ez pir ser nizanim. Yanî bi rayê cenabit erkê hikûmetê herêmê Kurdistan hem di warê fînanse û pare de û hem di warê menewî de çiqas heye? بە بڕوای من حکوومەتی هەرێم زۆر بە باشی پشتی ئەو کۆنگرانەی گرتووە کە تا ئێستا بەڕێوە چوون و ئەرکی خۆی بەجێ هێناوە زۆر بە باشی لە لایەن ڕێکخستن و ساپۆرتکردن و پشتگرتنەوە. ئەوەی کە دەکرێ باشتر بکرێ تا ئێستا نەکراوە ئەوەیە کە پەیوەندەکە بە شێوازێکی سیستماتیک یانی بە شێوازێکی ڕێکخراوەیی ڕێکوپێک بەڕێوە بچێ، سیستێم هەبێ بۆ ئەو کارە، نە وەک پێوەندی شەخس لەگەڵ شەخس، هەم لە دەرەوە هەم لە ژوورەوە و میکانیسمی کارکردنەکە دیار بێ و بە قەرارداد بێ. باشە مانها یانی ئەv سەرکردایەتیا vê kongreyê ne her sal wekû qanûna Swêdê û qanûna komeleya ne tê hilbijartin û rûdinin û ew jî temsîla ve kesî dikin? نەخێر وا نەبووە بەداخەوە و دەبا وا بایە بۆی کە وەختێک ئەو کۆنگرەیە نێوی کۆنگرەی زانستی کوردی لەسەرە یانی زانستوانانی کورد نوێنەرایەتی دەکا بەڵام تا ئێستا ڕێگا بەوە نەدراوە کە زانستوانانی کورد بۆ خۆیان بڕیار بدەن کە چێ نوێنەرایەتی وان بکات لەو کۆنگرەیەدا هەتا ئێستا شتی وا نەبووە بەداخەوە هەر پەیوەندی تاکە کەسێک بووە دەگەڵ کۆنتاکتی خۆی لە نێو حکوومەتدا ئەو کەسێک کە دەوێدا کۆنتاکتی پەیوەندی دەگەڵ وەگرتووە. کاک ئالان دبێجێ ئەv پەیوەندیên di navbera Kongreya Zanistî ya Kurdî ya Cîhanî de bi wî navê xwe mezin û li gel Hikûmeta Herêma Kurdistanê pêwendî şexsî û nasandin û û meylê di navbêna min û te de yanî navbêna kesekî û kesekî de ye. Tu carî heta niha nebûye dezgahî, tu bi xwe jî di nav de bûyî. Ta kîjan radeyê ev gotin rast e? Ev gotin ta andazeyekî zor rast e bedaxewa و ئەوە پەیوەندیەکی ناسالم و ناتەندروستی دروست کردووە و تەئسیری خراپی بەتایبەت لەسەر هەڵوێستی زانستوانانی کورد لەسەر دیاسپۆرا دانەوە. نموونەیەکت بۆ باس بکەم بە دەستپێشخەری من و بە پشتگری چەند کەسی زانستوانی کورد یەک لەوانە کاک ئالان فتوحی کە لێرە حازرە ئەمە پرۆژەی دامەزرانی دەزگا یا وەزارەتخانەیەکی دیاسپۆرامان پێشکەش بە حکوومەتی هەرێمی کوردستان کرد کە ئەو جورە کێشانە دە چوارچێوەی ئەو دەزگایەدا بتوانێ ئەوە تازە یەک لە کێشەکانە چارەسەر زۆر کاری دیکە دەتوانێ بکاوە سەرەتای ساڵی 2013 و پرۆژەیە چۆ تا ئێستا وڵامێکیان نەداوەتەوە لە پەیوەندی لەگەڵ ئەو کێشانەی کە لە پەیوەندی لەگەڵ کۆنگرەی زانستی کوردیدا هاتۆتە ئاراوە، ئەمن تا ئێستا بۆ خۆم شەخسەن چەند جارم نامە بۆ کاک بەڕێز فەلاح مستەفا نووسیوە کە وەزیری پەیوەندیەکانی دەرەوەی هەرێمی کوردستانە. بەداخەوە ئەمن گلەییم هەیە لێرەدا و ڕەخنەشم هەیە لە هەڵوێستی کاک فەلاح، نامەکانی منی کە هەم لەلایەن خۆمەوە وەک شەخس ناردوومە و لایەن کەسانی دیکەی زانستی کوردیەوە بۆی چووە بە جدی وەرنەگرتووە. نامەیەک ئەمن لێرەدا تاریخم هەیە هەژدەی ئوکتوبری 2012 وە بۆم ناردووە. نامەیەکی دیکە مانگی پێنج ئەوەتا بیستی پێنجی 2013 لەلایەن خۆم و دکتۆر ئەدیبە عیسا و دکتۆر کوێستان گادانیەوە بۆم ناردووە و گوتوومە کۆبوونەوە بۆمە زۆر پێویستە کە لەگەڵ یەک دانیشتین سیستمێک دروست کەین ئەگەر پێشی ئەوە نەگرین ئەو کۆنگرەیە بەرەو ئاقارێکی باش ناڕوا. دواتر تەواوی ئەو کۆبوونەوانەی ئێمە دواتر کردوومانە ئەو حەولانەی داومانە کە مەسەلەکە چارەسەر بکەین بە شێوازێکی زۆر زۆر ڕێک و پێک. ئەمن ڕاپۆرتی هەموو ئەو چالاکیانەم لە دووی نۆی 2013 ینی سەرەتای ئەو مانگەی کە ئێستا تێیداین بۆ ناردووە ینی مانگی پێشتر بوورە کە بەداخەوە وڵامی ئەوانە هیچ ئێمە وەرمان نەگرتووەتەوە. هەموو ئەوانە ئاماژە بەوە دەکا کە بەڕاستی ناتەواوێک هەیە لە شێوازی پەیوەندی گرتن و هەڵسوکەوتدا، ئەو مەسەلەی بۆ حکوومەتی هەریم زۆر زۆر جدیە کە لە جیاتی ئەوەی پەیوەندیەکان شەخسی بن سیستمێک یا دام و دەزگایەک یا رێکخراوێکی تایبەتی دابنێ کە لە چوارچێوەی یاسا و ریسا و هەروەها خاڵ و هاوپەیمانی روون و ئاشکرادا ئەو تێکەڵێ دروست بێ. ئەڤە di warê hikûmeta herêmê de li vir jî gelekî al û gor çêbûn. Hewldanên ku dezgehek ku bi rêvebiriyake hilbijartî çê bibe û nexweşî di wir de jî derketin hûn karin ji me re piçekî rûnayî bikin. Ji ber te di Rûdaw de gotarek bi zimanê îngilîzî belav kiribû û gelek reaksiyon jî ser wê gotarê hatin. Bele min ewê bilawim kirdibû diyar e bi nêvî xwe min nûsîbûm belam بۆچوونی چەند کەسێکی دیکەشی لەگەڵ بوو کاک خالیدیش یارمەتی داوم بۆ ئەو شتە زۆر زۆرترەکەی راپۆرتە لەسەر ئەو شتانێک کە ئەو بەسەرهاتانەی کە World Kurdish Congress کۆنگرێ زانستی کورد دو ئاخریاندا بەسەری هاتووە دەو چەند مانگەی ئاخریدا ڕەنگە کاک خالید بتوانێت background و پێشینەکەی چاتر لە من باس بکات چون بۆ خۆی دەگەڵ بوو وەک بەڕێوەبەر تا مانگی هەشت کە کۆمیتەیەکی کاتی هەڵبژێردرا بۆی کە کارەکانی کۆنگرەی سێهەم کە 11 تا 13 ئۆکتۆبر قراوە لە ستۆکهۆڵم بەڕێوە بچێ پێکات و دەوێدا بۆ ئەوەڵجار هەڵبژاردنێکی دیموکراتیک کرا بۆی کە کۆمیتەیەکی بەڕێوەبەری ئی ڕێکخراوەکە بێتە سەرکار و کارەکانی کۆنگرەی داهاتوو بەڕێوەبەرێ. ئەو ئەو شتێک کە من ڕووداودا بڵاوم کردەوە ڕاپۆرتێک بوو لەسەر لەسەر ئەوە لەسەر پێکهاتنی ئەو شتە و بۆ ئەوە سەری نەگرت. ئێ باشە نا پرسێک تێ بیرە مرۆ مەسەلەن گەلەک جاران مرۆ دکانێ یانی تشتێ پرۆسیدوریسک ئێ ڕۆژانە مرۆ بکێ قوربانی ژ ئامانجەکە بلندتر و مەستر را ئەگەر ئەوەی سەر نەگرت وە نکان بوو بێنە خۆ فەرە بکرا حەتانی کۆنگرێ وە تشتێ خۆت کۆنگرێ دا چارەسەر بکرانا. بەداخەوە لە بڕیار وابوو بڕیار وابوو کۆنگرەی داهاتوو ڕۆژێک نیوە ڕۆژێکی بۆ تەرخان بکرێ بۆ هەڵبژاردنی گشتی کە بۆردی تازە دەبێتە چی کۆمیتەی بەڕێوەبەری تازە و سەرۆکی تازە ئەوانە هەڵبژێرنەوە بۆی کە کار بکەن بۆ داهاتوو بەڵام دوای وەی کە ئەو کۆبوونەوەی ما شکستی هێنا کە کۆمیتەکە هەڵبژێردراوە بەداخەوە دانی پێدا نەندرا و ئەمەش هەر ئەو ڕاپۆرتی کاخای لەلایەن بۆردەوە ناردوێتی بۆ حکوومەتی هەرێم دەوێدا باسمان کردو کە کە چ بووە چ قەوماوە بەرنامەی ئی کۆنگرەی داهاتووش گۆڕانکاری بەسەردا هاتووە بە شێوەیەکی کە لە باتی هەڵبژاردنی کۆمیتەی تازە دانانی کۆمیتەی تازە و دانانی سەرۆکی تازە ئەوانە دەوێدا دیاری کراوە شتێکی کە لە مێژ ساڵە لە دنیای دێموکراتیکدا جێگای نەماوە. من بخوا تەماشای ڕێبازە ئا کۆنگرەیا جیهانی زانستی یا کوردی کرد di ciyekî de nenivîsandin divê vê kongreyê serokê xwe hebe president baş e tevî wî havê jî serokê xwe heye yanî bi boçûna we bê heta niha ev yanî dezgehê ku ku kongreyê bi rêva dibe kongreya yekem û a duwem ne hilbijartî bûn. Nexêr. هیچ هەڵبژاردنێک نەکرابوو تا دەی ئاگوست کە ئەو هەڵبژاردنە کرا کە بۆردی تازە هەڵبژێردرا، بەداخەوە کاک ئالان دیلانی بریا لێرە بایە بۆ خۆی جوابی دابەوە دانی پێدا نەنا، کوتی ئێوە قانونی نین و ئێوە بۆرد نین و ئێوە فەقەت گروپێکن هاتوون بۆی کە یارمەتی ئێمە بدەن بۆی کارەکان بەڕێوەبەرین و ئەمە هیوایمان ئەوە بوو کە ڕەنگە دە ئۆکتۆبردا بکرێ کۆبوونەوەیەک بکرێ و دەوێدا هەڵبژاردنێک بکرێ بۆردی تازە بێتە گۆڕێ، بەڵام دە بەرنامەی نووسراوی کۆنگرەشدا ئەو شتە پێشبینی نەکراوە بەداخەوە. تەنێ ئەز bi bînerên Kurdistan TV bi bîr bînim ku Serokê Kongreya Cîhanî Zanistî ya Kurdî Alan Dîlanî soz dabû me ku were beşdarî programê bibe lê hîro telefon kir got ez nikarim beşdar bibim berê kerem bike berdewam bike. بەلێ جا ئەوە بۆتە هۆی ئەوەی کە کۆنگرەی زانستی کورد بەرەو قەیرانێکی گەورە چووە و خۆی ئیزۆلە کردو خۆی پەراوێز کردو لە زانستوانانی کورد. ینی ئەو شتێک کە کاک خالید دەگەڵ بووە و ئەوەڵە کاریان بۆ کردو و کۆنگرەی یەکەم کە بەڕێوە چووە لە باری زانستیەوە لە سەتحێکی سەرەوەدا بووە ئەلان بەداخەوە زۆر هاتە سەتحێکی خوارەوە ئەلا هەر دەو بوارەدا کە کاک خالید کاری تێدا دەکات دەو بوارەدا کە بۆ خۆم ئەم کاری تێدا دەکەم دەبینین کە زۆر زانستوانی باشی کوردمان هەیە بەشداریان نەکردووە دەو کۆنگرە. گەلەک ji wana min telefona wan kiriye endam perleman hene profesor hene associate profesor hene ku li Swêd rûniştîne piştî wê civîna hane ku ku heftê negihîştin yan jî ku serokê kongreyê encamên hilbijartinan qebûl nekirin xwe paş vekişandin û beşdar nabin wê çiqasî Ev nebeşdarbûna ev alûgora derketî wê bandorê li ser encamê Kongreya Sêyemîn bike. مەسەلەکە دەگەرێتەوە من دەمەوێت زۆر کورت پێشینەیەکی ئەوە باس بکەم کە مە گەویشتینە و قەناعەتە کە کاک بەڕێز بەڕێز فەلاح مستەفاش نامەی بۆ ئێمە نارد بۆ خۆیان شارەزان کە ئەو کێشانەما هەیە کێشانەمان هەیە مانگی پێنج بوو ئێمەی داوت کرد کە بچینە کوردستان دوای لەبەر خاتری مەسلەی هەڵبژاردنوانە زۆر شتی دیکە کە گرفت گیر و گرفت حکوومەتیانە ئەو مەسلەی سەفەر جێبەجێ نەبوو بەڵام خانمی شادەی حەیدەری کە نوێنەریەکی کوردە لە پارلمانی سوئێددا لەلایەن پارتی سوسیال دێموکراتەوە دەست پێشخەرێکی کرد تەلەفۆنی بۆ من کرد کە من لە سەڕا بگەڕێمەوە یارمەتی ئەو ئەو پرۆژەیە بدەم. یەک لە داواکانی منەوە بوو خانمی شادی حەیدەری ئەمن دێم بەشدار دەبم لە یارمەتیدانی ئەوانە بە شەرتێک کۆبوونەوەیەک بکردرێ کۆمیتەیەکی بەڕێوەبەری تازە هەڵبژێردرێ کە مە بتوانین لانی کەم بە شێوازێکی موەقەت ئەرکەکانی کۆنگرەی سێهەم یانی کە مانگ ئەو مانگە کە قەرارە بەڕێوە بچێ بەڕێوە بەرین. ئەو بڕیارە درا. ئەمە حەڤدەی مانگی شەش لە پارلمانی سوئێد ئەو کۆبوونەوەمان کرد. کاک ئالان دیلانی کە سەرۆکی کۆنگرەیە بۆ خۆی بەشدار بوو پرۆتۆکۆلەکەی ئیمزا کرد کە ئێمە ما دەی مانگی هەشت کۆبوونەوەیەک لە ئەندامانی سکاندیناوی یانی وڵاتانی سوئێد و نۆروێژ و دەوروبەر پێک بێنین کۆمیتەیەکی کارگەری یا بەڕێوەبەری کاتی بۆ ئەو کۆنفرانسە هەڵبژێردرین و ئەوەشمان کرد 13 کەس یەک لەوانە خودی کاک ئالان دیلانی هەڵبژێردرا بەڵام دواتر هەر بۆ خۆشی بوو تەواوی ئەو پرۆسەی کە مە تەواوی ئەو هاوینە دەگەڵ ئەو کەسانی زانستوانی کوردوانە خەریکی بووین جێبەجێی کەین هەمووی دانی پێدا نەهێنا هیچی قەبوڵ نەکرد هەمووی تێکداوە و ئەوش بوو بە هۆکاری ئەوەی تەنان تەنیا لە بواری مندا کە بواری دیاسپۆرا و تاراوگەی کوردیە بۆ خۆم دکتور بەرزوی ئەلیاسی دکتور وڵات زەیدانیلۆغڵو دکتور ژیوار ئاغاپوری دکتۆر ئەحمەد ئاکایا کە لە بلژیک دادەنیشێ، دکتۆر یاریدەری پرۆفسۆر دکتۆر عوسمان ئایتار، دکتۆر فەرهادی جەهان مەیهەن و زۆر کەسی دیکەش کە ئێستا ناوەکانیانم لەبیرە ئەوانە هەموو ناچن لەو کۆنگرەیەدا بەشدار نابن و هەڵوێستیشیان هەیە بەڕاستی و ملاحەزە و سرنج و بۆچوونیان هەیە و ئەوە دەبێتە هۆکاری ئەوەی کە ئاستی ئێستێ مەسەلەن ڕاست ئەو بوارەی کە لە کۆنگرەی داهاتوودا لەسەر دیاسپۆرا دانراوە، ئەمن کە تەمەشای دەکەم یەک لەو ناوانە من کە ئەو 15 ساڵە لەو بوارەدا لێکۆڵینەوە دەکەم ناناسم، هیچ کامیان نوێنەرایەتی ئەو چەمکە ناکەن، زۆر لە خوارێ ئاستەکەی. کاک خالید بەری کو ئەڤ کۆنگرەیا جیهانی زانستێ بێتە دامەزراندن ئەکادیمیا زانستێ کوردستانێ هەبوو. ئەکادیمیا زانستی کوردستانی ژی ئەکادیمیەن کورد ê li derveyî Kurdistanê belkî ê hindir Kurdistanê jî nav dabû lê kar û barê wan gelekî baş neçû ev ya li ser wê ava bû. Pirs niha ew e, eger hûn kesayetiyên zanistê bi asta ewqasa bilind di zanistê de gişt diktor û profesor in, hûn nikanin Komeleyeke ji vî rengî bi rê ve bibin û ev alûgorê bi vî rengî derkeve ser me kesên hane sade wê çi werî gotin. کەسی ئاکادەمیکیش وەک کەسی هونەرمەند و کەسی ژورنالیست و مامۆستا و خەڵکی بێکار و شۆفیری ئوتوبوس و تاکسی ئەمەش ئینسانین ئەمەش بەشێک لەو کۆمەڵگایەن هەڵگری قەیران و کێشەی خۆمانین بەڵام بەڕاستی ئەمن دڵنیا دەکەمەوە بینەرانی تلویزیۆنی ئێوە کەسانێک کە چاویان لەو بەرنامەیە با بێن لێکۆڵینەوە بکە کۆی ئێمە وەکو کەسی ئاکادمیسیەن کەمترین کێشەمان نەبووە. کێشەکە تەنیا سەرچاوەکەی لەوەیە کە بەرپرسی کۆنگرەی زانستی کوردی کاک ئالان دیلانی بە هیچ شێوازێک نەیویستوە هاوکاری لەگەڵ ئێمە بکا، نەیویستوە کە ئەو کۆنگرەیە بە شێوازێکی مەعقول لەسەر بنەمای ئوسول و پرەنسیپ بچێتە پێشیە. دەنا خودی ئەو کەسانەی کە تۆ ئەمن لێرە نێوم هێنان ئەوانە لە بەرامبەر ئەوانەدا کەسێکی دیکە نیە. کۆی کەسانی پسپۆر و شارەزا کە ئەوڕۆ لە دەرەوەی ئەو کۆنگرە ماونەتەوە، هەموو خەڵک هەر ئەوانەمان هەیە، ئێمە لەوە زیاترمان نییە. یەک نموونەت بۆ باس بکەم، ئێستێ ئێمە خەریکی ئامادەکردنی ژمارەیەکی تایبەتین لە گۆوارێکی زۆر مەشهوور لە وڵاتانی ئیسکاندیناوی. ئەمن، دوکتور بەرزوو ئەلیاسی، دوکتور مینوی عەلینیا و پرۆفسۆرێکی فینلاندی بە نێوی ئۆستن ڤالبێگ، ئەوە تەنیا و تەنیا تەرخان کراوە بۆ دیاسپۆرای کورد. زۆر بە رێک و پێکی ئێمە خەریکین ئەوە شت دەکەین و دەستکەوتێکی زۆر زۆر گەورەیە بۆ لەسەر زانستی کوردی وانە جێگای ئەوە لەو کۆنگرەیەدا دیا نییە ینی مەسلەکە بەڕاستی ئەوە نییە ئەو جارە ئەمن لێم گەڕێ با دیفاع لەو شتە بکەم کێشەکە ناکۆکی نێوان خەڵکی ئاکادمیسیەنی کورد نییە بەڵکو کێشەکە لەسەر ئەوەیە کە ئێمە 20 ساڵین بە کولتورێکی دێموکراتیک پەروەردە بووین قەناعەتمان نییە کە بکەوینە ژێر دەستی کەسێک کەمە ئاگامان نە لە بودجەیە نە لە بەڕێوەبەری کارە نە لە داوەتکردنی میوانە نە لە کەسانێک کە لە دەوروبەری کۆ دەبنەوە ئەوەیە زەحمەتە تۆ بتوانی لەگەڵ پرۆژەیەکی ئاوا هاوکاری بکەی. نها پرسا منە داوی ئەوە کۆنگرە پشتی چەند رۆژ دن دێ لدار کەڤێ bi kem û kurî xwe wê li dar keve. Piştî wê plan û projeya we çi ye? Ji ber ev jiyan li wir nasekine. Jiyan divê berdewam be. Kongreyên kurdî, zanistî, cîhanî divê herhal li dar kevin, eger bi şêweyekî giştî be yan jî ê bi şêweyekî texesusî be. Ev kara divê bête kirin ji bo ku xizmeta welatê me bê kirin, ew qas pisporê me li derve hene. Plan û projeyê we ji bo paşerojê çi ne? ئەوە دەگەڕێتەوە سەر هەڵوێستی زانستوانانی کورد بە ئیزافەی هەڵوێستی حکوومەتی هەرێم لەسەر لەو هەلومەرجەدا بەڕاستی زۆر گرینگە کە پشتگیری سیستێمێک بکرێت کە دێموکراتیکە کە فرەدەنگە و هەر تەواوی ئەکادیمیکانی تەواوی خوێندکارانی کوردی دەرەوەی وڵات دەوێدا خۆیان دەبیننەوە دەتوان بەشدار بن. کۆنگرەی زانستی کورد یەک نمونە لە ئەو چالاکیە زانستیانەیە کە لە دەرەوەی وڵات کراوە هەر بۆ تەیدی ئەو شتێک کاک خالید باسی دەکا ڕێکخراوەی دیکەی زانستی کوردمان هەبووە کە سەرکەوتوش بوون کاری باشیان کردووە یعنی ئەمە بەڕاستی وا نییە کە نەتوانین لەگەڵ یەکتر کار بکەین دەتوانین کار بکەین و کاریشمان کردووە بەڵام ئەو کێشەیە زۆر تایبەتیە هیوادارم بەو ئەو دوو لایەنە زانستوانانی کورد بۆ خۆیان و حکوومەتی هەرێم زەختێکی وا بکەن لەسەر سەرۆکی یەستەی کۆنگرەکە کە کە ڕێگا بدا بە دێموکراتیزەکردنی ئەو ڕێکخراوەیە، ڕێگاکردنەوە بۆ هاتنە ژوور. ئەگەر نا، بە نەزەری من زۆر بە ڕاشکاوانە ئەم دەڵێم، یەک دانە کۆنگرەی زانستی هەڵوەشاو زۆر زۆر باشترە لە کۆنگرەیەکی زانستی گەندەڵ و غەیرە دێموکراتیک و و دیکتاتۆری. چونکی شتەکە ئیزۆلە دەبێ، شتەکە پەراوێز دەخرێ، زۆر کەس هەن کە خۆیان لەوێدا نابیننەوە، چالاکی وانە کاری پێ ناکرێ. ئەگە ئەو شتە نەبایە و شتێکی باشتر هەبایە یا ئەو شتە چاتر بکرێ ڕێفۆرمی بەسەردا بێ ئەوانە جێی خۆیان دەوێدا دەبیننەوە و زۆر کاری گەورەتر لەوەی کە تا ئێستا کراوە دەتوانن بکەن. بەردەوامی ji vê xalehanê re yanî li derveyî naveroka kongreyê reftara kesên zanistê dikarin sîgnalê şaş yan sîgnalê rast ji xelkê re bişînin. Ev dibe kêşeyeke mezin. Lê gelek xesk pirs dikin ha, gelek xelk pirs dike, dibêjin karên ji vî rengî ma ne divê ji erkê hikûmeta Herêma Kurdistanê be yan jî dezgehên din yên Kurdistanî, Zankoya Selaheddîn yan Zankoya Silêmanî yan zankoyeke din yan Wîzareta Xwendina Bala ma ne divê dezgeheke bi vî rengî bi va karan rabe ku kadirên Kurd ê li derveyî Kurdistanê jî alîkariya wan bikin de ji bo kêşeyên bi vî rengî nene pêş. دەزانی ئەگەر من بگەڕێمەوە سەر ئەو پرۆژە پێشنیارەی کە من ناربووم بۆ حکوومەتی هەرێمی کوردستان وانە بەڕاستی ئەو بە جدی وەرگرن زۆر کێشە چارەسەر دەبێ. ئەوڕۆ من دەتوانم چەند وڵاتت بۆ نموونە بەرم. وڵاتی تازە دامەزراوی کۆسۆڤۆ کە یەکەم ڕۆژی دوای یەکەم ڕۆژی دوای سەربەخۆیی خۆی سەرۆک وەزیری ئەو وڵاتە کە هاشم تەچیە ڕاستەوخۆ بڕیاری ئەوەی دا کە وەزارەتخانەیەک بۆ دیاسپۆرای کۆسۆیانی تاراوگەی کۆسۆ دابمەزرێنێ و ئەوەی دامەزراند. بۆسنی ئەوەی هەیە، یونانیکان هەیانە، ئەرمەنیەکان هەیانە، تورکەکان بە شێوازی جۆراوجۆر هەیانە، چینیەکان چەند نمونەیان هەیە، ئیسرائیلەکان هەیانە و دەیان وڵاتی دیکەش کە ئێستا من ناوەکانیانم لە بیر نییە. ئەگەر ئەو وەزارەتخانەیە، ئەو دامەزراوە یا ئەو دەزگایە یا ئەو موئەسسە تایبەتەی پەیوەندی بە دیاسپۆرا دامەزرێ، زۆر کێشە دەو نێوەدا چارەسەر دەکەوێت، زانکۆکانیش دەکەونە چوارچێوەی ئەو شتە. ئەوە سەرەک مەسەلەکەی وێ. ئەگەر بگەرینەوە سەر زۆر بە ڕوونی و تایبەتی سەر ئەو مەسەلەی کۆنگرەی زانستی کورد کە ئێستێ بەڕێوە دەچێ، ئەوە یەک پڕۆژەیە. ئێمە لە دیاسپۆرا کارەکانی خۆمان دەکەین. ئەمن بەردەوام لە زانکۆکەی خۆمدا خەریکی بەشداری کردم لە کۆنفرانسم، لە بواری کوردەوە لێکۆڵینەوە دەکەم، بەرهەمی لێکۆڵینەوەی خۆم هەیە، کاک ئالانیش هەروا، دەیان کەسی دیکەش هەروا. بەڵام ئەوە زۆر گرینگە بۆ ئەوەی ئەو کۆنگرەیە بە تووشی مردوویی یەکجارەکی نەبێ، ئەمن لەو بەرنامەیەدا داوا دەکەم کە شەخسی نەچیروان بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕاستەوخۆ موداخلە بکا. ئێمە لە لای خۆمانەوە کارمان کردووە، بەردەوام دە چالاکیدا بووین، بەڵام چالاکییەکانی ئێمە لە لای کەسێکی دیکە سابۆتاژ بووە. یانی خراپکاری لەسەر کراوە نەچۆتە پێشیە جا بۆیە ئێرەدا ئەوەی کە دەکەوێتە ماوەتەوە ئەنجام بدرێ حکوومەتی هەرێمی کوردستان و شخصی سەرۆک وەزیرانە کە دەبێ ڕاستەوخۆ مداخلە بکە و دەست لەو شتە وەردا تا ئەوەی کە بە ئاراستەیەکی خراپتردا نەچیە و جدیەتی ئەو ویستەیمە ببینێ ئێمە کەسانێک نین کە بۆ خاتریش بەرژەوەندی شخصی خۆمان بانێ ئەو شتە بکەین کەسانێکی ناسراوین هەم لە دنیای ئاکادمیدا هەم لە نێو کۆمەڵگای کوردیدا و مەبەستێکی زۆر جدیمان هەیە بۆ ئەو مەسەلەیە. بۆیە زۆر گرینگە کە شەخسی سەرۆک وەزیران کاک نێچیروان بارزانی ڕاستەوخۆ کێشەکانی پەیوەندیدار بەوە ببینێ و کەسانی پسپۆر و شارەزا و جدی بۆ دیاری بکا کە دخالەتی ڕاستەوخۆ بکەن لەو مەسەلەیە. بینەرên birêz li daxistin û damezrandina kongreyên zanistî gelekî girîng e ji bo weberhênan Ji bo amadekirina kadirên nû ji bo nifşên nû ê Kurdistanê ê her çar aliyên Kurdistanê. Lê di warê organîzekirinê de gelek eyb wek wedîtin têne pêş, gelek nezalalî di meseleya budceyê de, di meseleya peran de, di mesela vexwendina kesan de, di mesela karê wê rojane de heye ku bandorekê dike li ser encamên kongreyan. Bi hêviya ku kongreyên dahatû ku çalakiyên zanistî yên Kurdan li derveyê Kurdistanê vekirîtir û bi dezgehtir bin û danûstandina bi Kurdistanê danûstandina bi Kurdistanê re bi şêweyekî dezgehî be û ne girêda be bi filan û eltan re. Gelekî spas ji kadirê Kurdistan TV re ê li pişta kamîrayên ku heta niha bi me re man. Spas ji bînerên Kurdistan TV re ku hûn li pêş îkranê me man û heta bernameyeke din her şad û bextewer bin.